لە دوای بڕیارەکەی دادگای ناوبژیوانی پاریس و گێڕانەوەی دەسەڵاتی هەناردەکردنی نەوت لە بەندەری جەیهانەوە بۆ ژێر دەستی حکوومەتی ناوەند، جارێکی دیکە پرسی شکستی دەسەڵاتدارانی هەرێم لە کەرتی وزەدا چاودێر و هاوڵاتیانی بەخۆوە سەرقاڵ کردووە. دەسەڵاتدارانی هەرێم هێندە بە خراپی ئیدارەی دۆسیەی نەوت و غازیان داوە، لە هەر شوێنێک سکاڵا لە دژی کەرتی وزەی هەرێمی کوردستان جوڵانرابێت، هەرێم تێیدا شکستی هێناوە و نەیتوانیوە بە پەرێزی پاکەوە لێی دەربچێت. هەر بۆیە جگە لە سکاڵاکەی دادگای نێوبژیوانی پاریس، هەرێمی کوردستان پێشتریش لە سکاڵاکانی دادگای باڵای فیدراڵی عێراق و سکاڵاکانی کۆمپانیای دانەگازی ئیماراتی لە دادگای ناوبژیوانی نێودەوڵەتی لەندەنیش دۆڕاوە. ئەوەی جێی نیگەرانییە، ئەوەی باجی دۆڕانی سکاڵاکان دەدات دەسەڵاتدارانی هەرێم نین، بەڵکو خەڵک و هاوڵاتیانن. ئەم جۆرە هەڵە ستراتیجیانە هێندەی دیکە باری سەرشانی ئەوان قورستر دەکەن. بەهۆی نەزانی و هەڵەکردن لە شێوازی ڕێککەوتن لەسەر گرێبەستەکانی نەوت و غاز لە هەرێم لەگەڵ کۆمپانیاکانی ئەو بوارە، ساڵانێکە بۆ هەر بەرمیلێک لە فرۆشتنی نەوتی هەرێمدا بڕە پارەیەکی هێندە کەم بۆ خانەخوێ دەمێنێتەوە کە لەگەڵ هەر نزمبوونەوەیەکی نرخی نەوتدا هەرێمی کوردستان لەسەر فرۆشتنەکەی قەرزار دەبێتەوە. لە ئەنجامی فرۆشتنی نەوت و ئابووری سەربەخۆوە لە ماوەی 10 ساڵی ڕابردوودا هەرێمی کوردستان 30 ملیار دۆلار قەرزار بووە. کارتی سامانەکانی ژێرزەوی هەرێمیش کراوەتە کارتێکی سووتاو، لەبری ئەوەی بەهۆیەوە پێشکەوتن و سەربەخۆیی بۆ وڵات بەدی بهێنرێت، نەوت و غاز کراوەتە بەڵا بۆ ژیانی هاوڵاتیان و ئێستاش خەریکە قەوارەی هەرێم بەرەو هەڵدێران دەبات. ساڵانێکە پارتی و یەکێتی نەوت و غاز و سامانەکانی دیکەی هەرێمی کوردستان وەک بارمتەی خۆیان بەکار دەهێنن و خستوویانەتە خزمەت مانەوەی خۆیانەوە. ئێستاش کە خەریکە دۆسیەی نەوت لە ژێر چنگی سەرانی ئەو دوو حیزبە دەردەهێنرێت، ڕاستی ئەوە دەردەکەوێت کە کۆمەڵگای نێودەوڵەتی خەریکە پشت لە حوکمڕانی زەرد و سەوز دەکەن و چیدی پەردەپۆشی قۆرخکارییەکانیان ناکەن.